کە لە ڕووناچی کەوتێ تاریچی ساوت نابینێ پێوە خەریکی ئەبێ ڕاوەستی تا چاوت ڕابێ تا چاوت ڕابێ شێراییت دابێ لە تاریچیشدا شەمشەمە کۆرە کەوت و ڕۆناچی نابینێ کۆرە ئەمانە دەردی کووت و پڕیە قورتی نەکبەتی کاسە پڕیە هەرچی لە پڕێ کە بوو بە کوڕێ خۆی لە ئەگۆڕێ زۆر بەرز ئەفڕێ دیارە ئەو کەسەی کە بەرز ئەفڕێ ئەستۆشکانی کەوچی پێ ئەبڕێ ئاخ ئادەمیزاد لە خۆی بایە بۆ دوو ڕۆژیش بێ شاهی شایە ئەم بەرزفڕینە و ئەم ملشکانە لە ئادەمەوە ئیرسی باوکوانە دنیا هەزاران فیرعەونی دیوە کەللەی کەی لەژێر خاک زیوە دوایە ئەویش ئەوەی دوو ڕۆژی بەرکەوت لەسرە و تا هەوای سەرکەوت و سەرکەوت دنیا شێواوە وە کەس سانابێ سامە گەردەوری مەهدی پەیابێ